اعوذ باللە من الشیطان الرجیم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. ئەم حەقیقەتەی بۆ ئێمە ڕوون کردوێتەوە کەوا هەموو نەفسێکە بێ مردن بچێژێت، كل نفس ذائقة الموت. ئەوەی کەوا گیانی تیابێ ئەبێ ڕۆژێک لە ڕۆژان بمرێت، کۆتایی بە ژیانی بێت. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ ئەتانی جبریل فقال يا محمد عش ما شئت فإنك ميت. ئەی محمد چەندێک ئەژی بژی، بەڵام تۆ هەر ڕۆژێک دێ دەمریت. وأحبب من شئت فإنك مفارقه. کێت خۆشەوێ لە دنیادا خۆشت بوێ، بەڵام هەر ڕۆژێک دێ لێی جا ئەبیتەوە لێی دائەبڕیت. واعمل ما شئت فإنك مجزي به. هەر کردەوەیەکەکەی بیکە، بەڵام پاداشتەکەی وەرەگریتەوە. عثمانی کوڕی عەفان ڕەزای خوای پەروەردگاری لێ بێ دەفەرموێت زیارة القبور فضيلة، سەردانی قەبرستان فەزڵ و چاکە سوننەتە. والاستعداد لها فريضة، بەڵام خۆ ئامادەکردن بۆ دوای مردن فەرزە. ئێمە هەموومان بە چاوی خۆمان دەبینین و بەدەستی خۆمان مردوەکانی خۆمان دەهێنین، لە پێشاومان دەنێژرێت. ئەوە هەمووی دەرس و پەند و عیبرەتی تایە. إن الدنيا التي هذا آخرها دنیا کە ئەمە کۆتایەکەی بێ، فحقيق أن لا تفنى فيها الأعمار. فڕاستی شایستەی ئەوەیە کەوا تەمەنی بۆ سەرف نەکرێت، بەڵکو بۆ ئەمە کە لە دوای ئەمە ژیانێکی درێژخایەن هەیە. والآخرة خير وأبقى. ئێوە دنیا پێشەخەن، بل تؤثرون الحياة الدنيا. ئێوە دنیا پێشەخەن، ئیش بۆ دنیاکەن، بەڵام قیامەت خەیر و ئەبقا، باشترە و ئەشمێنێتەوە و هەمیشەی و هەتا هەتاییە. هەر یەکێک لە ئێمە ئەمرێت لە پاش ناشتنی و بەجێهێشتنی. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی يأتيه ملكان أسودان أزرقان شديدا الانتهار فيجلسانه فيسألانه عن ربه وعن نبيه وعن دينه. هەر کەسێک لە ئێمە ئەمرێت دوای ئەوەی کە نێژرێت و بەجێ ئەهێڵرێت، دوو فریشتە دێن دایانێشێنن، دوو فریشتەی ڕەش و شین بە توندی پێیا هەڵەکۆڵن، ئیمتیحانی دەکەن، سێ پرسیاری لێکەن. ئەوە پرسیارێکە ڕوبەڕووی هەموومان ئەبێتەوە، هەموومان ئەبێ ڕوبەڕووی ئەو ئیمتیحانە ببینەوە. هەر کەسێک پێش مردن سەعی کردبێ، هەوڵی دابێ، تەحضیری کردبێ، خۆی ئامادە کردبێ، وەڵامی سێ پرسیارەکەی پێی دەڵێن کێ خوای تۆ بووە، کێ پەرستراوی تۆ بووە لە دنیادا. ئەو مردووی کە لە دنیادا خواناس و خوا الله ربی، خوا پەروەردگارمە، الله پەروەردگارمە. هەر کەسێک لە دنیادا پێغەمبەری خوای صلی الله علیه وسلم ناسی بێ و شوێنی بەرنامەکەی کەوتبێ، ئەڵێ محەممەد صلی الله علیه وسلم نەبی، محەممەد پێغەمبەری خوای من بووە. و ئەڵێن دینی تۆ چی بوو؟ هەر کەسێ لە ئیسلامدا لە دنیادا لە ئیسلام شارەزا بوو بێ، کرداری پێکردبێ، ئەڵێ دینی الئیسلام، دینی من ئیسلام. هەر کەسێک خوای نەناسی بێ، خوای نەپەرستی بێ، پێغەمبەری خوای صلی الله علیه وسلم نەناسی بێ، شوێنی نەکەوت بێ، لە ئیسلام شارەزا نەبوو بێ، کرداری پێ نەکردبێ، ئەڵێ ها ها لا ئەدری، چی نازانم. منافقەکان ئەوانەی کە لە ڕواڵەتە بە جنسیە بە ناو مسلمانن، بەڵام ئیسلامیان نەکردوتە بەرنامەی ژیانی خۆیان، ئەڵێ إنما سمعت الناس يقولون قولا فقلته. خەڵکیانت لا إله إلا الله محمد رسول الله، منش ئاوام ئەوت. پێڵەن ئەفەلا دەڕەیتە ولا تەلەوت؟ ئەی بۆ نەڕۆشتی فێر ببی، ئەی بۆ نەڕۆشتی قورئان بخوێنیتەوە، ئەی بۆ نەڕۆشتی فەرموودەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بخوێنیتەوە، بۆ ئەوەی ئەمە بزانی، ئەمەت بزانێ ئێستا وەڵامت پێ بدرێتەوە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووت کاتێک کە ئینسانێک ئەمرێت سێ شت شوێنێکەوێت، ئەهله وماله وعمله، کەس و کارەکەی، ماڵەکەی، عملەکەی. فيرجع منها اثنان، دوانی ئەگەڕێتەوە، ئەهله وماله ويبقى معه عمله، کردەوەکەی لەگەڵی ئامێنێتەوە. هەر کەسێک کردەوە بۆ دوای ئەمە بکات، والله لە دنیادا ئاسوودە ئەژی و لە قیامەتیشا سەربەرز ئەژی. وتیان بە حەسەنی بەسری بۆچی تۆ ئەبینین بێخەمی، بێباکی، کێشە و مەشاکلی دەرونیت نییە، کێشە و گرفتت نییە، لە ژیاندا بێتاقەت و ناڕەحەت نیت؟ وتی لەبەر چوار شت. هەر کەسێم چوار خاڵە لە خۆیان بەدێ بێنێ، بەدی بێنێ، بەجێ بێنێ، والله ئاسوودە ئەژی، والله بەختەوەر ئەژی، والله لە دنیادا لە بەهەشتە ئەژی، ئەنجا شێتە قیامەت ئەچێتە بەهەشت. ابن القیم ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێ فەرمێ لە دنیادا بەهەشتێک هەیە، هەر کەسێ نەچێتە ناو ئەو بەهەشتەی دنیا ناچێتە ناو بەهەشتەکەی قیامەت، کە ئەویش ئاسوودەی و ئارامی دڵ و دەروونە. ئەو بەهەشتە بەچی دەست دەکەوێت؟ علمت أن رزقي لا يأخذه غيري فاطمأن له قلبي. ئەزانم دڵنیام ئەو ڕزقەی کە خوا بۆی دابین کردوم کەسێکی تر نایبات. بەو ڕزقە هەیە کە خوا پێمی ئەدا دڵم ئاسوودە و ئارامە. ڕاوڕاوان بەدوای ڕزقا ناکەم وەکو خەڵکی دنیا. دنیام نەکردوتە خەمی خۆم، ئەزانم ڕزقی من دابین کراوە، جێبەجێ کراوە و هەوڵێکی کەمی بۆ ئەدەم خوای پەروەردگار بۆمی بەجێ هێنێت. وعلمت أن الله مطلع علي، ئەزانم خوا ئاگای لێمە، خوا ئەم بینێت. فاستحييت أن يراني على ذنب، شەرم ئەکەم خوا بەسەر تاوانەوە بمبینێت. کە تاوانم نەکرد ئەو کاتانە ئاسوودە و ئارامە بم. لە شوێنێکی ترا پێی ئەڵێن چی ڕۆژێک لای تۆ جەژنە؟ ئەڵێ اليوم الذي لا أعصي الله فيه، ئەو ڕۆژە لای من جەژنە کەوا تاوانی تیا ناکەم، سەرپێچی فەرمانی خوای تیا ناکەم. ئەگەر تاوانت نەکرد والله دڵ و دەروون ئارام و ئاسوودە ئەبێت. وعلمت لا يقوم به غيري فاشتغلت به وحدي، ئازانم ئەو کردارانەی کەوا لە دنیا و قیامەتە من پێ سوودمەند ببم کەسێکی تر بۆ می ناکە، بۆیە خۆم بە کردارەکانی خۆمە سەرقاڵ کردووە، مەشغوڵی کرداری خەڵک نیم، کێچی کرد و کێچی وت و کێچی ئەکات، نەخێر، مەشغوڵی ئیشی خۆمم، بەرنامەیەکم هەیە، خوای گەورە ڕێڕە و ڕێبازێکی بۆ داناوم، ئیش لەسەر ئەو بەرنامەیە ئەکەم، بۆیە مشک و دڵ و دەروونم ئاسوودە و ئارامە. وعلمت أن الموت ينتظرني، ئەزانم مردن چاوەڕێمە. فاستعددت لما بعده، خۆم بۆ دوای مردن ئامادە ئەکەم. ئەو چوار خاڵە خۆی ئاسوودەی و ئارامی هەر کەسێکە ئەو ڕێگایە بگرێتە بەر. داواکاری خوای پەروەردگار خاوەنی ئەم قەبرە، ئەم مسلمانە، ئەم برایەمان کە مردووە، خوای گەورە لە تاوانەکانی خۆش بێت. خوای گەورە دامەزراوی کە لە کاتی وەڵامدانەوەی پرسیاری مەلایکەکانە. خوای گەورە قەبری پڕنور و ڕەحمەت کە. خوای گەورە سەبوری کەس و کاری بدا. خوای گەورە پاداشتی هەموو لایەکتان باتەوە کە ئەرکتان کێشاوە، ماندوو بوونە و هاتوونە. اللهم آمين. وآخر دعوانا الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.